سروکی پارلمانی کردستان رازی نیا عبدالستار مجید با دست و بداد. ولامی نوسراوەکەی ئەنجومەنی دادوەری هەرێمیشی دایەوە. سروکی پارلمانی کردستان ولامی ئەنجومەنی دادوەری هەرێمی کردستان دەداتەوە کە ناتوانێت ڕێکاری یاسایی بەرامبەر پارلمانتار عبدالستار مەجید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی دادگەری بگرێتە بەر. لە وەڵامی نووسراوێکدا ڕێواز فایق بە ئەنجومەنی دادوەری ڕاگەیاندووە ناتوانێت ڕێکاری یاسایی بەرامبەر عبدالستار مەجید بگیرێتە بەر بۆ لابردنی پارێزبەندی. چکە ناوبراو ئەگەر لە کاتی داوامدا بوو ئەوە پێویستە بە دەنگی زۆرینەی ئەندامانی پارلەمان لێی وەربگیرێتەوە. ئەگەر لە کاتی پشووی پەرلەماندا بوو، سەرۆکی پەرلەمان دەتوانێت پارێزبەندی لەسەر هەڵبگرێت. ڕێواز فایق ئاماژەی کردووە پارێزبەندی لەسەر پەرلەمانتاری ناوبراو لا نەبراوە و لابەرەوەی ناتوانرێت ڕێکاری یاسایی دژ بگیرێتە بەر تەنها لە حاڵەتی گرتنی ڕاستەوخۆ و ئەنجامدانی تاوانی بینراودانەبێ. لەلایەن خۆشی و عەبدولستار مەجید بڵاوی کردەوە بێمنەت و بێباکە لە چوون بۆ دادگا و پێویستی بە پارێزبەندی نییە، چونکە دەزانێت چی کردووە و چی وتووە. بەڵام تێنەگەشتووەوەی سکاڵاکەی کردووە کێیە و باوتەی ئەو نەیوێراوە ناوی بنووسێت کە لە ڕووی یاساییەوە پێویستە سکاڵاکار دیاری کراو بێت. ئەمە لە کاتێکدایە پێشتر میدیاکانی هەرێمی کوردستان وایان بڵاو کردەوە کە مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان سکاڵای یاسایی لەسەر عەبدولستار مەجید پەرلەمانتاری کۆمەڵی دادگەری لە پەرلەمانی کوردستان تۆمار کردووە.